هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان لە خزمەتتانە لە زەمبیلەیەکی نوێی بەرنامەی چارەیە دێنە خزمەتتان پاشەی کە زەمبیلەی ڕابردووی چارە تایبەت بوو بە مناڵان و نەخۆشیەکانی مناڵان ئەم زەمبیلەیە تایبەتە بە خێزان ئەم زەمبیلەی بە بەرنامەکانمان لە دە زنجیرە پێک هاتووو هەر زنجیرەیەکیان تایبەتە بە نەخۆشیەک یاخود زیاتر لە نەخۆشیەک کە پێویستە کارە ناو هەموو خێزانێکە زانیاری هەبێ دەربارەی یەکەم ئەڵقەی زەمبیلەی خێزان دەست پێکەین بە باسکردن لە نەخۆشیەک کە لەم ئاژەڵەوە تووشی مرۆڤە بێت کە بریتیە لە پشیلە ئەگەرچی پشیلە دایان نەخۆشی هەیە کە دەکرێت لە ڕێگەیەوە مرۆڤ تووش بکات و لە نەخۆشیە مرۆڤ ئاژەڵەکانە بەڵام ئەو نەخۆشەی دەربارەی پشیلە زانراوە لە جۆرە جیاوازەکانی پشیلە لە شوێنە جیاوازەکانی تنیە ئەو نەخۆشیە کە پێی دەوترێت دەردە پشیلە ئەو نەخۆشیەی کە خانمان زۆر لێ ترسن لە ترسی ئەوەی کە یاخود نەزۆک بن یاخود خوا نەخواستە تووشی لە بارچوونی مناڵەکانیان بن لێکۆڵینی زانستیەکان لە شوێن جیاوازەکانی دنیایە ژمارە و ڕێژەی توژوون بەم نەخۆشیە بە شێوازی جیاواز دەخەملێنن لە وڵاتێکی وەک ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا وا چاوەڕوانەکرێت لە سای 11 خەڵک واتە لە دە کەس کەسێک دەردە پشیلەی هەبێت کە ژمارەکەیان تەنها لە ئەمریکا 40 ملیۆن کەسە لە هەندێک شوێنی جیهانە لە سایا 60 خەڵک دەردە پشیلەیان هەیە و زۆرینەی زۆری ئەم خەڵکەش نازانن کە تووشبووی نەخۆشیەکەن و لەوانەیە نیشانەیەکی کورتخایەن یاخود هیچ نیشانەیەکیان پێ دەرنەکەوێت یاخود لە قۆناغەکانی تری ژیانە نیشانەی درێژخایەنیان لێ دەرکەوێت وا چاوەڕوانەکرێت لە جیهانە لە سێ کەس کەسێک دەردە پشیلەی هەبێت بەڵام پرسیارە کاوەیە ئەم نەخۆشیەکە هێندە بڵاوە ئێمە چەند زانیاریمان هەیە دەربارەی ڕێگاکانی گواستنەوەی دەردە پشیلە چییە و مێژووی ئەم نەخۆشیە لەکوێوە سەر هەڵەیە بۆ زانیاری بەڕێستان هەندێک لە لێکۆڵینەوەکان کە لەسەر مرۆڤە مۆمیاکراوەکان کراوە ئەو مرۆڤانەی کە چەند هەزار ساڵێک بەر لە ئێستا ژیاون دەردە پشیلەیان تێدا دوازراوەتەوە ئایا هیچ نەخۆشیەکەیەکەوامان لێ بکە پشیلە مان خۆش بێ ئایا تۆ ئەو نەخۆشیە و هەیە لەوانەیە هەو بێ چونکە ئەم نەخۆشیە زۆر لەوە زیاترە کە تۆ بیری لێکەیتەوە ئێمە باز لە نەخۆشیەکەکەین کە پێوترێت دەردە پشیلە توکسۆپلاسمۆسیس و بەهۆی تۆکسۆپلاسماوە دروست دەبێت تۆکسۆپلازما وەک هەر مشەخۆرێکی تر لەسەر جەستەی خانەخوێیەکە ژی و پێویستی بە خانەخوێیەکەیەتی بۆ ئەوینەوە بخاتەوە بۆ ئەنجامدانی ئەم کارەش هەڵەسێ بە ڕێخستنی هێڵکاریەکی گۆڕانکاری لە مێشکە ئەوانەی کە تووشە بن بریتین لە پشیلەکان نێچیرە خۆڵە مێشیەکان وەک مشک و جرج و باڵندەکان و هەموو زیندەوەرە شیردەرەکان لە نێوانیاندا مرۆڤ بە بەڵگە سەرمێراوە کە تووشبوونی مرۆڤ بەم نەخۆشیە گەڕێتەوە بۆ سەردەمی میسڕێکۆنەکان چونکە چەند نمونەیەکی ئەم نەخۆشیە لە مۆمیاکانی ئەو سەردەمەدا دۆزراوەتەوە لە ئێستادا نزیکەی یەک لە سەرسەی دانیشتوانی جیهان تووشبووی ئەم نەخۆشیەت زۆری نەشیان تەنانەت نازانن ئەو نەخۆشیەیان هەیە لە مرۆڤی تەندروستدا زۆر جار نیشانەکانی دەرناکەون ئەگەر دەریش بکەون نیشانەکانی لە نیشانەکانی ئەنفلۆنزا ئەچێت بەڵام ئەوانە تەنها نیشانە فیزیشیەکانن تۆکسۆپلازما بە هەمان شێوە لە نێو مێشکماندا شوێنی خۆیەکاتەوە و لە پشت دیمەنەکانەوە تێکەڵی هەڵس و کەوت و ڕەفتارمانە بێت بۆ ئەوی تێبگەین بۆچی واکات با پێکەوە سەیری سووڕی ژیانی مشەخۆرەکە بکەین لە کاتێکا مشەخۆرە ئەتوانێت بە شێوەیەکی پراکتیکی لە نێو هەموو خانە خوێنەکاندا زیاد بکات بەڵام لە ڕێگەی سێکسەوە تەنها دەتوانن لە ناو ڕیخۆڵی پشیلەدا زیاد ببن ناوەکانی ئەم مشەخۆرە پێیان دەوترێت OOCyst لەگەڵ پاشەڕووی پشیلەکەدا دێنە خوارەوە تەنها لە یەک پشیلەدا زیاتر لە 100 ملیۆن OOCyst دێتە خوارەوە ئەگەر هەر جانەوەرێکی تر بۆ نمونە مشک بە ڕێکەوت ئەو پاشەڕۆیە بخوات ڕاستەوخۆ خانەکانی مشکەکە تێک دەشکێن و تیایدا پێدەگەن تا دەتوانن کیسی خانەی دروست بکەن ئەگەر ئەم مشکەش لەلایەن پشیلەکەوە بخورێت ئەوا کیسەخانەیەکان چالاک دەبن و نەوەی تر دروست دەکەن و بڵاوە بنەوە OOCysti نوێ دروست دەکەن بەمەش سووڕی ژیانەکەی تەواو بێ بەڵام لێرە کێشەیەک هەیە سروشتی ئاسایی مشک کە هەمیشە دوورەکەوێتەوە لە پشیلە واکات ئەم سوڕە بە ئاسانی وەک خۆی تەواو نەبێت تۆکسۆپلازما چارەسەرێکی هەیە بۆ ئەم کێشەیە مشەخۆرەکان خانەی خڕۆکسپیەکانی خوێن تێگەشکێنن بۆ ئەوەی لە ڕێگەی ئەوانەوە بگەنە مێشک لەوێش دەتوانن زاڵ بن بەسەر ترسی سروشتی و ناوەچی و نێچیرەکەیاندا ئەو مشک و جرجانەی کە تووشێ بن لە جووڵەدا خاوە بنەوە و کاردانەوەی هێواشیانەبێ بۆ دەوروبەریان
لهموی ناموتروه که توش بکن زور عرضوی پاشروی پشیلکان اکن. باو هویشو بر یکوتنی هم زیادره به لگل پشیلکان ده. اما جواکت مشخورکه بتوانید سور ریجیانی خوی تواب کد. مشخورکه چون اتوانید لمه ده سرکوتو به. هرچند تا استاو میکانیزم دیار نیا بلا موادر اکیوید که توکسو پلازماکه رجه دوپامین برسب کده و که جوزروه چی میشکیو پیوندی هی برفتر و سروشتی حس کردنی زیاد لپیویست باشتیک هر بوی لیره دا بیروکه گیت پیشوه که او توجبانی توکسو پلازمان هیو دوپامین یان زور بوا لگل او نشانه چی میایوانی که دبنه هوی هاوسنجی هستکن لانجان دا توشی چیه بن؟ توشی سرسامبونی کجره بن؟ بلا مشککانیش تنها زندورنین که توشی ام مشخورانه بن؟ هر بویا لیره دا اکریه باز لمروف و همو خانه خویکانی تری ام مشخوره بکرید. اکریه امی مروف بر ریکوت او اوسیست قد بین. لرگه خوارنوی ای پی سو یا لرگه خوارنی نشوره او یاری کردن لنیو لم دا. یا خود لرگه پاکنوی شوینی پاشر رو مانوی پشیلکان لمال دا. هرم هوی شوای کردوه که پیشنیار اکریه جنانی دو جان نبه شوینی خواردن و خوتنی پشیلکان پاک بکنوه. چون که توکسو پلازما یا درده پشیله دبیت هوی چشه گوره لکاتی منال بونده. اکری لرگه خواردنی گوشتی نکولای او اجلانو توش ببید که پیشتر او اوسیستیان خواردوه در کوتوه که توکسو ده توانید یاری بمشک مام کد. توش اینوکان او بنشانهین که پیوندی هی لنیوان توکسو لگل حالتکانی شیزوفرینیا ده. هروها کردانو کانی خواه دکاتو و ترکیزی مروف کمکاتو لسر دورو برکی. هر بوه ایش چک ده توش اینوکان او درخد که او کسانی بزوری توشی روداوکانی هاتو چوبن سه اونده مروفکانی تر اگری اوانه که توشی توکسو پلازما یان درده پشیله بوبن. که واتا آیا توکسو ده توانید بشوی که استراتیجی گشه کردو یاری بمیشکمام کد با اویوال اجالکانو درندکاب کد که ماخون یان آیا مشکی موانه لمشکی مشکو جرجکانه چه که امش به همان او فیلو حال خلطانانی مشکیانو که کر لوانه کد امش بکوینانیو همان داو آیا توکسو هوکاری اوه که کسانی که زور پشیلان خوش دوید و لما لوگ اجالشی مالی بخیو یکن تا حساب ریار یک لکره و لمبارانه و ندره و تنانت هندک توجینوی نوشت دجی امبیروکه بعد جالوش توکسو پلازما سوده که زوری ورگرتو لمروف با اوی بیت ایش یک لمشخور دیار و کاریگرکان لجهانده امش تنها پیوندی نیه با اوی که ام حزکین پشیلکان من بیت سنمی زینان خوار نکان من یان بیان بین نیو جگه خود نکان منو بلکو پیوندی هی بایی که استا استی جیان برز بوته و شوازی بودیادنانی شاره گورکن به شوه کن که بونه تا های دروزبونی صدان ملیون خانه خویتر با امشه خوره که لوانه تو پشیله کشت دودانه بن لوانه. بوکس کردن در بای در دپشیلا سپورمان لوانه زور نبید بلام اوانی که همانه شارزایی که باشن هی یکی اگلو پزیشکانی که لزنکوی سلیمانی ماماستای و خوانی زیادر لحوت و جینوی تنها در باری پشیلا و لم حوویش دوانزای انتایبته با توکسوپلازمای خود در دپشیلا و هر وحا لکولینوی ماستر که یا خود ماستر نامکی تایبت بوا با درد پشیلا پروفیسوری یاری در دکتر ربوار بار احمد میوان مانا با سپاسشی زارا پرسیار یکم که امیو دست فکرم لن بابتا لبرای نخوشی که با درد پشیلا ناسراوا همو پشیلی یک دکریت مروف توشی درد پشیلا بکت ام پشیلی که دیه با تنیشت مانا دیه تو رو ام با لینه ترکین چون که همو پشیلی یک لم ملاته لم شاره لم جگایه شرط نیا درد پشیلی هبه چون که او پشیلانی که پاک راجی راون که تندرستن هیست ترسمن لینه به لجیانی شا چون اما مروفه جین آجالیش اجه اتوانین هاووشی جیانی بکینو لناو مالی شا وکو خومن بجه اوانی که لنیوان مروفو آجالا هاو بشنو و اکریبو یکتی بجوزینو اگر لحالت که پشیلیک من هبید نخوش بید که دواجاری نسر وردکاری نخوش یکه پاک نبه نکترابه باشه که جنابت بحثت کرد بدزدن لطوکی پشیلکه نخوش یکه من با گازره تو؟ یکم شد که جناب بحثی رو کرد اما پشیلیک من هبه نکترابه پاک و خواهن نبه شرط نیا اوی نکتراب پاک و خواهن نبه توشی درد پشیل بوبه با تلتی چی احسان اتوانین لحرز لبک به لابکا تیلتک پیسایکی ابین للابکا
تستی بو اکین اگر پاک بول تستکا اوا پیالی نگاتیف او ام پشیله توشی درد پشیله نبو اگر پیشکی پوزیتیف بو اوا الین ام نخ پشیله حلگیری نخوشکه اتوانه بجوازتو بو ایما گریمان نخوشکه لپشیلکه هی پشیلکه فعلا انفکتا با توکسوپلازما بدزدان لتوککی نخوشکت بو گوازرتو بدزدان لتوک لیگ رجان بسر خواردنا نجوزرتو تنها لرگای پیشایکی اویش پیشایکی بمینیتو با ماوی 24 با 48 کجمر اینجاره لپیشایکو تو توش اوی بو چونکه ام پیشایی کلالشی پشیلکو در اچه او 24 با 48 کجمره ستیجی چی که لطکسکارکا تی اپرینو اینجاره او کاتا ترسناکا با مروف که دستکاری پیشایی پشیله که بکنید. یعنی اگر پشیله یک تازه پیشایی کرده بود، مروف و بکرهنانی جوت دستکشی آسایی فریبا لما آی 24 تا 48 کجمری یکمه، یعنی شو روژی بسراتی نپری بود، او که تا اگری گواستنوی نخوشکه کمتره خود اگری نیه. قربان ایم همو کات الین تو که کاتک معامله لگل پیشیه که باشتر وید تو دستکشه که لده شابه. هش کاتو هش ساتک به. با اوی خود بپاریز. که خو پاراز دورو پشتکش پارازتو. اینجا را اما پیشکا که ایما حالی اگرین با دستکشو و باشتریشا ایما زور کاتیش الین او افرتانی که دو جانن هول بدن کمترین کات کمترین ملامسان هبه لگل پیشی پشیلا با اوی دور به لو نخوشی ها تنها اوش با بزنین ایما هر الین درد پشیلا پشیله تنها ترسناچی لدرد پشیلانی توکسو پلازموسیس چند نخوشی کش نقل که توکسو کار کرد یعنی کرمی که لناو زگی بشره لناو ریخوله اما یک دو با نینو که کنی لوانی چونزر کلی با توشی بریناری که که لرگای بریناری که نوع باکتریه که اچه تناو لشو توشی نخوشی که یعنی ایما بازور لی نترسین بیکن به هاوری خومن که کرمان به هاوری خومن پاکو خایون رای اگرین پاکو خایون را منگرد لی نترسین باشه کواتا اوی که تا استراتیگیشم به طیبتی در باری در ده پشیله اوی که نخوشکه اگوازویت و پیسایی بجیماوی پشیلکه یا نک پشیلکه خوی او پیسایی که پیسته که شو روژه تاکو دوانی بسراتی پر ریبه اینجا اگوازویت و لما زیادر اگر هفته و دو هفته ما بیت و هر اگوازویت و حتما اما که باش من کرد من 24 کجمر بسریا بچه تا 12 با 18 روش بای هیا بیگوازیتا اما یک دو تنها لرگای پیشه کشو نگوازیتا اما تنها رگای که هیا که با مروف اگوازیتا باش جا پیشی بس او رگای نبکین با جا را بس دستر پیشه اکا بمینینا من اوی که خون ما و که میشه خود زنی بخون مو برنامه کن بس لواقت علیه گواستنوی نخوشی که لکشو هوا شداره کنه جوازیه لگل کشو هوا گرمکانه ولاتی ایمه ایچی کلا ولاتانی که پیوتی چار فصله زستان من هیه، بهار من هیه، پایز من هیه و هاوینیش من هیه ولاتانی تر تر راده اکوانی اوروپا بشویش گشتی شداره ولاتی شدار و ولاتی گرم کامل نخوشی که لپیسایی که حالبت وقت من همو پیسایی همو پشیلی که نخوشی که پیوانیه ده به پشیلی که یکم زیاد نخوش بیه اینجا پیسایی که نخوشی که اگوازه تو بلا گریمان پشیلی که من هیا پیسایی که نخوشی که اگوازه تو و شو روشی که بسر پیسایی که تیه پر ریوه لچکشی که نخوشی که خیرات را اگوازه تو لکشی گرم یا خود لکشی شدار و سرده جناب بحث انوایرومنتکی باشی کشو هوا کی باشی بیا کی با به هر زمانه که بوی ناکو هورانی غیر زمانش من جوان لبی حتما او اولاتانی کشه دارن زور احتمالی گواست نوی هی و باشترین اوش اما بابلین کامل ریسرس کراوا تو جینو کراوا لولاتی خمانه لعراق لبسرو تازه خو او ریکوردانی که زورترین ریکورد کراوا اما به نسبه دانشتوان باش که این باشی بغا کرده زورترین دانشتوانی تیار زورترین ریکوردیش لگه کرده بلا لبس رشتیایتی ریکورد کرده لدهوچش کرده اما شداری که تأثیری زیادتره که لو جگانی کشی هیا نسبه او کسانی که توش بونه نسبه که این برستره
لا او جيغاني كشدار قاتل شونه غير مكان ولا كش غير مكان انا خوشك خاوترك واز خاوترك واز يا تو بلا او جيغاني كشي چونك او مسببي نخوشك بيويستي چي بشوي بجيغاي چي شدار اوش هي بشيلا يك عادتي چي هي بيشكي كايكا هولا دا بشتيك داي بوش اگر لناو باخ بي اگر لدرو بي لشرقل بي هولا دا پیشکی دا پوشه ایمیش که مروف که اچینه سر باخه که من زور کاد بدسی بدسچش ایشو کارکن منکین نزنین پیشای پشیل لیا شراوتو یا ماوتو دستکاری کنو یچه که لو رگانی که با دست منو گوازریتو یا دست من نشوردو ای خوین ننخوین یا لرگای کامل برینی بچوک من هی لیو اچه تجورو جا او رگانی تری گواست نوا پاشک میکتر بحثی اکین وقت بما بحث کردن در پیششی برنامه که جماری توشوان در دنیا با پیشوین دنیا جاوازی هی تنها لولاتی گرتوکانی امریکای و چارانه کری که 40 میلیون کس امن خوشیان هبه لده کس کسیک هیتی بلا نسرانسری جیهانا رجکا گورا لهنک شوین دنیا لده کس شش کس هیتی بلا نسرانسری جیهانا واچ آرانا کرد لسه کس کسیک در دبشیلی هبه امن خوشی چون دست نشانه کری لمروفا برای زانا عثمان که یاری داری تحقیقه باس لشوازه تحقیقه یکانی دست نشان کردنی در دبشیلی که پاش آگرامو خزمتان بوی باس لرگاکای انتریگو هستن در دبشیلی بکنی جگل پیسایی که لگم آمد اما که جماعتی مختبری به چند جور سامپل من باید با مختبری باید فحصی ببکین با نخوشی در دبشیله توکسوپلازما به چهار سامپلیت به چهار نمونهیت یکی لن نمونه که من نمونه خوینه یکی لن نمونه که من نمونه شلیه که لچند شوینه که جیاواز واره گیرید و که چهار دوری درکپتک او شلیه که چهار دوری درکپتک او شلیه ل چهار دوری مناله پیش لده یک بونی و یا خود او شلیه که نه او کیسه هایه که نه خوشکه توشی کیسه یک بوا دکتور بارزدکان لیواره گنو این یارم با مختبر یا خود پیسایی پشیلیه که بزنی توش پیز بوا با توکسوپلازما یا خود نه لدوه اوه با پی ام سامپلانه اما جورکان من جی اکیتونه نو مختبره هر سامپل یک اچه با جوریک یکی لو جورانه من جوری سیرولوجیه که اتوان ریت IgG و IgM با توکسوپلازما دیاری بکرید امیش لرگای خوینه وید که تک سامپلی که خوین من باید تسلیمی جوری سیرولوجی اکرید جماعتی سیرولوجی پیمان الان IgG و IgM اگه پوزیتیو بیان نه که دکتور اتوانید لن رگای و قرار با با نخوشکا که ام نخوشا توش بوا یان نه یان پیویسی با علاجه یان پیویسی با وی که بس متابعه بکرید که ایسا خوشبختانه جهازی زور پیش کوتو لمختبرکانه هیا که لستریپو که ستریپ ایشمان هیا و جهاز ایشمان هیا ستریپ اکان ده با چار پانسه دخا اتوانین قرائی لسر بدریه و جهاز اکان ایشمان و پیش کوتو ها تنان اتوانین لدوی هجده دخا نتیجه کان بینو با دکتر پرز اکان من بشی که تر من هیا که بشی مولیکولاره ام بشه من دو جور سامپل واره گرید یعن اوه سامپلی شلیه یعن اوه سامپلی خوینه که به جهازی PCR کرد. پیشکوتو ترین بشی مختبریه که اتوانی نتیجه لیوه ور بگری. که به تواتی ایش لسر DNA اکد. که امش دکتور اتوانیت قراری تواتی لسر بعد با نخوش. که توش بو یعن نه. بشی سیم من بشی هستوپاسولوجیه. که امش لرگی یعن فلوت یعن بایوپسی پرچه گوشت به زمانی خلق. هنریت بو ام بشه. دکتوره بارزگانی بشی هستوپاسولوژی راستو خو ایشی لسرکن که امانش هندی جار لو سامپلی که بویانیه گمان اکن که توش بوی توکسو پلازما بید بویا با کنتاکت لگل بشی مولیکولر یان سیرولوژی ده تا یکی باجوار اگرن بزنن IgG و IgM اکا یا خود DNA پاراسایت اکا موجوده به هر دوله لبشی مولیکولر و سیرولوژی لگل دکتوری هستوپاتولوژی قراری تواتی ادریت راپورت یک انوستریت و با دکتوری اخصایی دکتوری اخصاییش قرار لسر نخوشکه ایا به نتیجه هر دوله بشی آخیر من بشی ایسولیشنه که ام بشه من للابه زور تازه و ایره اویج لرگای کلچر ویا
تشو کالچر وای کام با شرکت تازه بو ایره بس رکو بو زانیاریتان ام لابش من هی لناو مختبره لبرگه یکمی برنامه که باس من لباوترین رگه یا خود اوی که خلق لیه ترسی و اوشی که راستیه تو کلی که پشیل نخوشکر نگوازریتو بطبطی درده پشیل باس نخوشکر انتری پشیل نکن بلان پیسای گوازریتو بطبطی لوشنانی کشه دارن جنابی پروفیسور ایدر در دموی درباره او بابتا زنیاری زهتر ورگرین درده پشیل تنها لرگه پیسای که و ناگوازریتو پیشتر باسی وات کر کسګ لنو باخه باخداری بکد بدستی روتی به دسکیر تاسو پات ناګلکو اکر رګنی نوکیو و پاشو ګر باشی دسن شو یاخد نو کی دریش به خاتن او دمیو نه خوشی کب گوازریتو او ات فرمو ک دکر کسګ برین لسر دستی هبل رګ برین ک اگر پیسای کی نه خوش لنو ګلکه به بی گوازریتو جګل معنا اما اجل بخیو کین مرو بزنو مانگا گوشت ک شی اخوین بلم ترسناکه لرا گوشت که آخوین ایهنی نمالوا چون معامله ای لگل آکی. آوانی که توش بودن، بابل این ساکس توش بود، ریکورد من کردو، که ام ساکس توشی در دبشی لبونه. آلیا یک کارنم بره. من پیشتر بازم ل جمعه کان کرد ل دنیا، ل آمریکا ل دکس کسیک حیاتی. که آن ل نصای عنز این کسی کی زیاد رکه. ل اند ولات ل دکس شش کسی حیاتی. بله نصر نصری جانوات شاران که ل سه کس کسیک حیبه. ل کردستان و عراق دعتا من هی. او دعتا با ده خویش تر ریکوردی چی تاون نکرده. بله ما کو نسبه که اما خونده بیت منو ل سری ریسرس کرده ل سری ل سه عفرتی دو جان کبری یعنی توشی لبرچون بونه ساعتی حد با چلو دویان ریکورد کرده که سبب کی هکارکی در دبشی لبوه اماش للاین همان امو للاین دکتر هاو پیشکن ما دکتری مروف بلام جناب پرسیاری اولیه کردم رگای گواسنو کن چونه به اما او باش من کرد که گوشت که اهینین و با مالا باشی هاش من کرد که اتمن سا کس که توشی نخوشی درد پشیل بو به لسا هشتای لرگای غیری پیسه که توش بو یعنی لسا پیسه که تنها لسا بیستی نخوشی لسا بیستی نخوشی که لرگای پیسی پشیل و توش بو بلام لسا هشتای لم رگاینو توش بو که ایستا منو جنابت با بینران من باشیم نکن. یکم رگا که اویا لرگای گوشت ها توش شبه. لرگای گوشتی سپی یا گوشتی سور. گوشتی مریشک یا گوشتی سور. که مرو بزنو مانگا گیره تو. اما نه مرو بزنو مانگا که خویان توشی نخوشی درد پشیله بونه. بلام نیشانکان یعن لحجاله که دیار نیه. بلام چی که دیاره اوانیش توشی برخ بر هایش تابن، آوانیش توشی بر خست نبن. بلام که تک امل قصاب خانه که سر بره خو فحصی نکره، اما بری خستو یا بری نخستو یا توشی در دبشیله بو یا در دبشیله نبا. اما با مالوی اهینین، که با مالوی اهینین با چقوکه من چقوکه ای بریم. که دوی اوی با چقوکه بریم من، ای خینه نو منزلو یا ایکین با کباب یا ایکین با تکای ای خوین. باج ناکولن ره، باج نابرجه، اما یه چگلو رگایانه که خومن توشیه بین. اما یک. دو، لرگای چقوکو که با کر من هی ناو، چقوکو نشوین بباشی یا هر دایرکتلی راستو خو. گوشتکا من پی تواو کرد دین خیارکو، پیازکو، تماتکا کن بزلاتا. اما او، دو، سیم او تختی که گوشتکا من پی چک کردو. اوش با پاچی چاره سر نکره، پاگ نکره تو، همه شد کمال پروسسینی بسر اکین بابلین او قاپی که گوشتکش من تیه کردو و شردو من تو دوی برنزکی پیشو اینا لوانه یا با پلاو اکین یا با قبلی اکین بباشی نکولنده یه چکل او رگاینی که نقلبه اما لرگای گوشتو اینجا من یک اموشگاری کشم هی الیره اگر بتوانم بیکم با حولاتیانی خو من با وینرار من اگر گوشت من هی نه او با او خوشکانه من که دو جانن تاز یک دور کونو لچا کردنی گوشت با امی پیوان او کار حال گرین او کار حال گرین گوشتا که چاکین اما اوا دوام
بێزگە لە گۆشت. ئێمە لە ماڵۆ ئاگامان لێ نیە نانماندا ناوە نانی تیری یان برنجماندا ناوە یانی شکماندا ناوە ئاگامان لێ نیە شیلەرکە یا مشک بەواتەیە پەڕێ. یا مێش کە چوەتە سەر پیسی پشیلەکە بە هەڵی گرتووە پیسەکەی هەڵگرتووە بەشێکی زۆر کەمی لە پیسەکەی هەڵگرتووە ئەو پیسەیە کە لە پشیلەیەکی نەخۆشەوە یەت ئەنیشێتەوە سەر نانە تیرێکە یا نانی هەست سەمونەکە یا ئەنیشێتەوە سەر برنجەکە یا نیشکەکەمان کە لە دەرۆداناوە. ئەمە دوو سێەم کە ئێمە زۆر ئاشنانیمان پێی لە ڕێگای سەوزۆمیوەشەوە نەقڵەبێ چۆن نەخۆشیەکمان هەیە کە ئەڵین هاری سەک ئەڵین با یا چیسی ئاوی لە زگمانە دروستە بێ ئەڵین لە ڕێگای سەوزۆ پیسی سەک تووشی کردوین بەڵام هەمان شت پیسی پشیلەش لە ڕێگای سەوزۆمیوەوە تووشی نەخۆشی دەردە پشیلەمانەکە. ئەمە چەند ڕێگایەکی ئاسان و کورتەباسێک لە ئەو ڕێگایانی کە لە ئاژەڵەوە بۆ مرۆڤ نەقڵەبێ بەڵام لە مرۆڤ بۆ مرۆڤیشەوە نەقڵە. جا ئەوە هەڵەگرین بۆ بڕگەی داهاتوو. پرسیارەکە ئەوەی ئەو کاتێک کە بێەوە ئاگامان لە خۆمان بێ لە ڕێگەی پیسایی پشیلە یاخود لە ڕێگەی گۆشت و مریشک و سەوزە و نانی تیری یاخود هەر جۆرە نانێکی تر بێ نەخۆشیەکەمان بۆ گوازرایەوە دەرەنجامە هەناویە درێژخانەکانی لەسەر مرۆڤ چییە؟ چکە دەردە پشیلە تەنها بۆ ئافرەت مشکیلە نییە بەڵکو بۆ مناڵ و بۆ گەورەش کێشەیە و جۆری کێشەکان چین؟ پرسیارمان لە پزیشکێکی هەناوی کرد بۆی دەربارەی کێشە درێژخانەکانی دەردە پشیلە بدوێت. پاشۆگەڕێن و خزمەتان بۆی پرسیار لە جەنابی پرۆفیسۆری یاری دەربکەم ئایا دەردە پشیلە لە مرۆڤ بۆ مرۆڤ دەگوازرێتەوە یان نا؟ لەگەڵمان بن. بەشەر عادەتەن تووشی ئەم نەخۆشیە بن لەبەر ئەوەی تەداخلی ئەو بازنەکە کاتی بۆ نمونە گۆشت ئەخوا گۆشتی ئەو حیوانە خوا کاتی بەباشی معالجە نەکراوە و پاک نەکراوە یان بەباشی نەبژاوێتەوە یان کاتی تەداخلەکە لەگەڵ ژیانی پشیلەیە کاتی پشیلە بەخێوەکە یان بۆ نمونە حەدیقە پاکەوەکە دەستی ناشۆریێ تووشی ئەم نەخۆشیە ئەبیە. عادەتەن ئەم نەخۆشیە نەخۆشی خەتەرێک نییە بە تایبەت ئەگە یەکی مەناعەتی زۆر بەقوەت بێ نەخۆشیی ئەتیادیە سێرەکەی نەخۆش ئەو کەسەگە تووشی هەڵامەتیگی بەسیتە بێ سەر ئێشێکی بەسیتە بێ بۆ ماوەی دوو ڕۆژ سێ ڕۆژ دوای ئەوە چاکە بێ بەڵام مەترسیێگەیە لەسەر دوو شت یەکەم شت هەر کەسێک مەناعەتیگی نییە بۆ نمونە دەرمانێکی بەقوەت کاتی ئەو مەناعەتە داوەز نییە دەرمانی لیگهەیە مەناعەت داوەز نییە یان ئەگە لە کاتی حەمل لە کاتی حەملیش ئەمە تووزیک مەترسیدارە لەبەر لەسەر مناڵەکە. عادەتەن یەک دراساتێک هەیە ئەڵێن تقریبەن لە 150 تا 160 خەڵکەکە لە مرۆڤەکان تووشی ئەم نەخۆشیە بوون لە ڕۆژی لە ڕۆژان بەڵام نەخۆشیی خەتەر نییە. کەی ئیمە ئەبێ فەحس بکەین؟ عادەتەن فەحس بۆ نەخۆشی پشیلە عادەتەن فەحسێکی ڕۆتینی نییە بەڵام کاتی سێرەکەی نەخۆشیک هەیە عادەتەن ئەگە حامیلێک هەیە مناڵەکەی تووشی نەخۆشیە بێ یان سێرەکەی ئاوەکەی کەمە یان حەسەکەی وەکی نمووی تەبیعی نییە عادەتەن دکتۆری ژنانەکان ئەو ژنە ئەینێرن بۆ فەحسی پشیلە. عادەتەن ئەگە حامیلە تووشی نەخۆشەکە بوو بەلە حەملەگەی یعنی بەلە حەملەگەی تووشی نەخۆشەکە بوو عادەتەن مەترسیدار نییە دوای ئەوە ئەگە نەخۆشەکە ئەو حامیلەکە تووشی نەخۆشەکە بوو لە یەکەم سێمان عادەتەن نەخۆشەکە یان مناڵەکە تووشی لە بارچوونە بێ ژنەکە تووشی لە بارچوونە بێ و عادەتەن جاروجار هەیە تەداخلی نمووی مناڵەکە بۆ نمونە ئاو لە ناو مێشکی گەورەوە بێ یان ئاو یان دەوانێت تەسیری بکە لەسەر چاوی. ئەگەر لە دووم سێم مانگ تا شەشم مانگ عادەتەن ئەم نەخۆشیە تەداخل ئەنیەکە یعنی تووزێک تەسیرگەی زۆر گەوراترە لەبەر ئەوەی ئەم ماوە ئەندامی ناو جەسەدی مناڵەکە دروسە بێ سێرەکەی عینەن شت
تدخلی نمویه که تدخلی نموچاویه که لوانه میشکی آو که دروس بیه و دوی اوش لوانه توشی لبرچون بیه اگه لششم مانگ و تانوم مانگ بیه عادتا تأثیراتی کمتره لبر اوی ام نخوش ام مناله لناو زگ دای دروس بوا بلام لوانه تأثیری بیه لسر چاوی منالگا باش اگه جيجا لحمل كي تأثيري هي تأثيراتي أمن خوشي هي لسر أو كسيلة أو مناعتيان ضعيفة أجا يك مناعتي بقوات بيا هش عراز جينيا وثمان شون بس ما كده بداية ولا لو أنا تايجي بسيطة بيا لو أنا صبر توزيك أو سوا بيا لو أنا توزيك جديد بوي دروس بكريات بما ما دومان صال دو صال خوي شاكا بيا ببيا شهر سر بلام أو كسيلة أو مناعتيان زور كما بونهونه نخوشی ایدز یعنی درمانی که وکی استیروید بکارینن او عادتا نخوشی بلاو بود لناو گیانیان و تأثیراتی هی لسر میشک لوانه بیهیزی بکا لوانه توشی کشکی بکا لوانه توشی جلطی بکا باش چهار سر یکم شد بین بو چهار سر پیش چهار سر اوی سیری این بکین چون تشخیص اکریت عادة تشخيص بيوزناك نقوشة بنيرين فروسات جيجا الحاملة اغا توشي مشكلة بو لكاتي حملك او عادة اينيرين بو فروسات سيرولوجي بو او نقوشة بدوزينا بزاني او نقوشة اي توشي نقوشة بو يانا اينا نشد اغا بون منا يكي لسب مناعتي كما نخوشي ايدزي هي نخوشي لسب درمان قدريش خايني ستيرويدا و توشي ام نخوشي لبو بون منا قشكو او شتي عادة اي نريني بو او فحسيلا يعني بون منا صبري قورا بو يعني قريق بو يدرس بو اي نريني بو او فحسيلا بسان دلنيا بون ام نخوشي هي يعني عادة ام نخوشي بيوستي بو چارة سر نيا به یوستی با چهار سر نیه لبر آیا نخوشی بیزور آسانه و کم بطمان تقریبا نصف پنجاه تا شصی خلقه توشی ام نخوشی با روشی لروشن بلا اگه توشی مزعفاتی کرد ام نخوشی لو کاتا ایما عادتا علاج بکارینی آیا جنی حامل بیوستی با علاج هیا نخیر جنی حاملیش بیوستی با علاج نیه لبر آیا ام علاجه او با ام نخوشی هیا مزعفاتی هیا لسر منالگه تبر عادة دكتور الجنان قال محاولة كان قدر الإمكان علاجك بدنا نغ جنقت كمناعتي برزة وبيان طلع ممكن علاج علاجي شعر سري وتايبو أم نخوشية ناكلين لبرگا کانی ترباس من لرگا کانی گوستنوی در دبشیله کرد لپیسای بشیله لچقو ل تختی گوشتینی نو سازو چا کردن ل رگی قاپی ششنوی برنجو لنانی برنجا و هر وها ل رگی نانی شو گدن زاین به باشی معامله ل گلا معنا بکین و شونی حل گرتنه کی معنا بیت ک تاکو استا ک پیگشتون رگکان گوسنوی نه خوشکه ل اجلوا بو مروف و ل اجلوا بو سازو ل یشو بو مروف یاخد ل اجلوا بو نان ل یشو بو مروف او یک پرسیاره امانی والله مکی ورگرین عالم روف بومروف د گوازریته جناب پروفیسور یاری در بله چون لا اجل بومروف گوازریته مروف بومروف ی گوازریته بلم ان دایرکت باش باش شي نه راسته خو باش شي نه راسته خو نمونه کوملک نخوشی من هيا علی مثلا کرونا بونمونه علی رگی ورده پرجوا گوازریته علی رگی هناسو گوازریته هندګ نخوشی من هيا علی رگی سرجی کړنو گوازریته هندگ نخوشی من هیا لپیستا یا در رقی برکوتنی پیستا و آگواستا و دگوازرتا در دپشیلا لمروف بمروف لکمیان آگوازرتا لعوانی که غیر مباشنی یعنی نراستا و خون اندایرکت لرگای گواست نوی خون یعنی خونی کسی که توش بو در دپشیلا من که توشی در دپشیلا بوم و نمزنی و یم خون بخشم او خوانی من فحص نکری با درد پشیله ایری به مروفی چکه او ایما گوست منو با مروف دکتر تاورادی که اگه دارم زور پشکرین با
خوانه کرد. آویک استاندارانی که لجیان های لکردوسانی شاهی پیش تیکردنی بطل خوانه کسک و کسی چیتر. استانداری جهانی پشکنین در دبشلی تی آخود. لولاتی ایما چون که من هیومن. من آگه دارم لولاتی ایما یا آو استاندارانی که دبلی اچ آدای ناو. لشقی آوستاتا لسلمانی جبهجی کرد. لار باشه. آیا توکسوپلازموسی تی آیا؟ آوانه که پرسیار که ور. آوانه که بو آلت کایت ور. لولام ل جگایش کوری. باشه. اما رجایش اما رجای خن یه چیج لور رجایانی تر که همان شد لمروف با مروف گوازدی تو آواه که اما کسانی که پیوستن با گرچیل بخشینه آو کسی که گرچیل که ابخشه با بخشر اگر حلگری نخواشه که به آوا یه چیج لور رجایانی که گوازدی تو با مروف اما لور رجای رجایانی کش آو کسانی که ل لا بکانه ایشکن، لتعقیقی نخوشکانه ایشکن. آواجی چکه لور رجعانی ک نخلا به، یعنی تو ک نزن خوکاری خوپارزی بکار. ک نزن خوکاری خوپارزی بکار بینی چگل آن دستچش. ک دستچش نکاو. باید پیگ ورگری بشه گل ل بابلین جگری ورگری یا بشه گل فلودی ورگری. فحصی کاو آگایلی نیا دستچشی ل دسانیا. بر دستیه که همان شده که باس ما کرده که پیشه که یا برینه چی بچوچیه یا دستی نشتو و اچه نانخوا لرگای دستی و همان شده گوازریت و با مروفه که بلام رگای چی کش او جگهانی که بابلین سالی لدائیگ بونی هولی لدائیگ بونی منالان او جگهانی که آفرتکه توشی لبرچون ابه اگر ها کارکه ها کارکه توکسوپلازموسیز به نخوشی پشیله به فلود یعنی او شلمنیانی که لعفرتکه در اچه رگایگ به او کسانی که لوی ایشکن لوانه لو رگایش و مروفکان توش بین اینجا ام رگای علی ره ببورک راتا گرم رگای گواستنوی لنخوشخانکانی جنان و منال بونه که واکت ام رگای کتایی که باست کرد در رگای بیدکه و اگواز ریتوا یعنی بیدک خانمی منالی مثل دایگ بوا نخوشه که لسرمینه تو یا خود لرگی بدکوا یا لرگی جن توش بکوا آتش بکار کردن تو پزشک کن لکار کردن تو پزشک کن آتش تو بنا خوشش در یا لری آمریکان آو اما تو این آوانی که جناب و تو همه بر ریکورد چی تواو برلین فرم یکم او آفرتی که دو جانو توشی لبرتون ابه او کسی که دی ما ملای لگلا آکا او شلمنی که لشی آفرت کو در آتش بد دستش ما ملای لگلا آکا اگر بدست کش بکنه نخوش خانه کنی معوانیه. بله. اگر دست کش کشی جاری و دراو جیپی نه، آبی تو وریابی. اما دو، آو جایی که لسری کوتوا، پاک با پاچی پاک نکرده تو دوای خوی. آو آتشی لو شتانی که بکار، آو آمرانی که بکاری انداو. اما نه به زور با پاچی پاک کرده تو. اما یک، دوش لرگای دایکا با کارپلا اگوازری تو. آواجی چکلا رجع هر سر چکان لرجای دایکو با کارپلا اجوازیتام. بله من انشالله او رجعانش هم میتونه سر و کنترل کره. بله من کارپلاش که بای اجوازیتام. آوا حذکی بیهالین با دکتری چی پسپاری. آوا آنها هالینه. دمیست نستم با راکیشم تاکوشانی که من آگه دارم نخوشخانی جنانم نالبون لشاری سلیمانی. البته من آگم لسلیمانی آگم لهولی رو دهک نیه. لا اهلی کانیش براسی زور آگدار دیم بالام نخوش خانیش نانو مال بند شهر استیمانی چکلو شنانی که استاندار کانی پاکوتمیزی زور با عاستیشی برستی عراقی روا و بشی کنترل کردی نخوش گواز روا کن برابر عتیق شتی تنو سیستمانی بته باتی سرپرستی کاتو بته باتی حالدن که اگری گواز نوی نخوشی تانا کم بتوا اما کو امانتی کی زمستی اخلاقی به واقعیم بسیاری کوتاهیم آویک تاکوی سازور باسکر اسد در دفشیله زیادتر فوکس کمان یا خود تمرکز کمان هر لسر خان معنا دایکی دوگیان جنی که بام نارکه ایجازه تو لحالی نشترگری نخوش که آغاز ریت تو پیاوتوشی نخوش که نبی همان شد بلام اما آوا اگرین باید لور باشی افراد من که الان افراد نیوی کاملا دایکی نیوی کاملا کی تریش بلام پیوانیش توش بن بلام پیوان چون که دوگیانی نیا نیشان کنیم دبوا 12 سال دوای اویک توش ابن حلقی ابن و توش ابن این زاری نیشان کنیم لی درک لخانمان زود درکه لخانمانی دو جانا زود درک لخانمی تیشرت دبوا 12 پیش یا کوپیا وای
هەندێکات ئێمە کرۆنیک دیزیزمان هەیە و ئەکووت دیزیزمان لە کورتخایەنەکانە نیشانەکانی هەیە زوو دەرەکەی ئاوسانینە یا هەڵامەتە یا سەرێشەیەکە یا ئارەق بوونەوەیەکە بێتاقەتی لەشە جەناب وەرزشوانی کە دوور بێ کە توش بی هەستەکەی ئێستا نیو سەعات وەرزشی کردە و کاتە ناتوانیت دەقەش وەرزش بکەیت ئەمانە نیشانەکانن کە لە نەخۆشی کورتخایەنەکانە بەڵام لە درێژخە و ئافرەتیش تووشە نیشانەکانیشان تیاە وەکو یەکتری دەرەکەوێت وەکو یەکتری دەرەکەوێت بەڵام خانمان کێشەی لە بارچوونی ماڵانە هەیە و باسی کرد لە ساسی حوت بۆ لە سایە 42 هۆکارەکانی لە بارچوون لە نەخۆشخانەکانیش دان ماڵبوون ئەمن لە عێراق کرام توێژین لە عێراق توێژینەوەکە کە هۆکارەکەی دەردەپشیلە بووە پیاوانیش تووشە بن پیاوان نەخۆشەکەیان بە ژنەکانیان لە ڕێگای سێکچۆڵ پرۆسێسەوە سەرجێگا ناگوازرێتەوە ئەوە خۆشبەختانەیە لە ڕێگای لیکۆ ناگوازرێتەوە بەڵام لە ڕێگای خوێن و بەخشینی ئۆرگانێک یا ئەو ڕێگایانی کە پێش بەڵام ئەگەر لە کاتی سەرجێی کردە خوێن لە ڕۆشنە دەکرێت نەخۆشەکەم گوازرێتەوە ئەگەر خوێن لە ڕۆشن لە هەردوو لە هەبێت بەڵە ئەوە ئەکتۆ مولایانی با بڵین ئەتاچیەکەی دەسی لێ ئەیە یا شتێکە بێ خوێنی ئافرەتەکە بێ یا خوێنی پیاوەکە بێتەوە سەری شکاوە با بڵین کە سەری شکاوە و دەست لە بە بێدەستکەش دەسەخەیتە سەر شوێنی شکاوێتەوە خوێنی لێ ئەڕوا تۆ برینێکی وردی هەیە ناوینرە یا نینۆکی کردووە و ئەو شوە نینۆکی کردووە نینۆک چونکە زۆر کات برینی بچووک دروستەکە دەسەخەیتە سەر برینەکەی لەو ڕێگایەوە تووشە بێ ئینجارە دوایەوەش هەمان شت تۆ دەست پاک ناشویت و ئەچی نان خواردن یانی نانەخۆیت و ئەو شتانە یا سەوزەیەک بەکارێنی ئەوە لەو ڕێگانەشەوە ڕێگایەکی دروستە بۆ گواستنەوەی نەخۆشیەکە دەردەپشیلە اینجا لە کۆتاشا با ئێمە ئەو ترسەمان زۆر نەبێ لە پشیلە چونکە پشیلەش ئاژەڵە و پاک و خاوێنی بەکار بهێنرێ ئێمە ئەتوانین بیکەین بە دۆستێکی ماڵەوەشمان هاوڕێ بێ لە ماڵەوە لەگەڵمانە ئەوەی کە پرسیارە لەسەر ئەوەی کە دەرەنجامەکانی دەردەپشیلە لەسەر ژنان چیە بە تایبەتی ئەو ژنانەی کە لە ماوەی وەچە خستنەوەیان کە بەشیشی گشتی لە تەمەنی 14 ساڵی دەست پێکاتەوە کو تەمەنی 48 ساڵی بەپی شوێنەکان و بەپی تەمەنەکان جیاوازیە لە ناوان کۆمەڵگەکانە پرسیارمان لە پزیشکیەکی ژنان و مناڵبوون کردووە بەڵام خانمێکیش هەیە کە پزیشکی ڤێتێرنەریە و پێش ئەوەی پزیشک بێ پشیلەی هەبووە و لە قۆناغێکی ژیانە پیاوت و لەوانە تۆ دەردەپشیلەوە بێ بۆ ئەوە نەپشیلەوە خۆشەوێ پشکنینێکیشی کردووە بۆ بابەتە بینەری ئەوانە بینەوە گەرمە خزمەتان بۆ کۆتایی بەرنامەکە پێشەوەی کە پزیشکی ڤێتێرنەریش بووم چەندها ساڵەکە من پشیلەم بەخێو کردووە و لەگەڵیان تەعاملم کردووە پێشەوە زۆر قسەمان گوێلێ ئەبوو کە گوایە پشیلە نەزۆکتەکە ناهێڵم ناڵبێ نەخۆشی پێوەیە چەندها شتی تریان باسە کرد بە تایبەتیش ئەو نەخۆشەی کە ئەڵەن دەردەپشیلە بەڵام کاتێک کە چوومە کۆلێژ و خۆم زیاتر لێکۆڵینەوەم بۆ کردو لە وانەکانە ئەمان خوێن دەکەوت نەخۆشی دەردەپشیلە ئەو نەخۆشیە نیە کە خەڵک بەو جۆرە لێی ترساوە و ئەو ڕاستەی کە لەناو خەڵکا بڵاوە کە گوایە لە تووکەکەی و لە لیکەکەی و تووشە بێت هیچ بەو جۆرە نییە کەوا گەورە کراوە تەنها ئەوەیە کە لە ڕێگەی پیساییەکەیەوە نەخۆشیەکە ئەگوازرێتەوە بۆ یەکاتێک کە پشیلەیەک بە جوانی بەخێو ئەکەی لە ناو ماڵە بەخێو یەکەی بە شێوەیەکە خواردنی پاک بخوات کە گۆشتی کاڵ نەخوات و لەژێر چاودێری پزیشکی ڤێتێرنەریە بێت
او کات اگری زور زور کما کپشیله ک به بهوی او کتوشی نخوشی تر دپشیله کات کات کلا کالج بم ما مستکان مجارکانش ک او کات زور زور پشیله نه بو خلق زور پشیله بخونه اکردو و ما ترسیش ها بو خلق او نه روشن بیر نه بو در باره بخو کرنی پشیله زانیاره کنه با اساین دز نه اکوت زور به ایوت ک فحصی توکسوپلازما که بزنه حال گریدر دبشیله یا حال گرینی چون که اوکاتا لروی حبی کرم و چاودری کردنی آجالا کنه آن گرنگی ندرابو با آجالی مالی باید کاتا که فحصم کرد به خوش حالی ها که نگتیف درچو بچ مرجک چند ساله که زوریش بوله گل بشیله تعاملم کرده بو و پیکا و جیا بوین بلام گرنگ ترین شد لبخیو کردنه که اکوتم پاکو خواهنیه اما او پیام بگینم بخالک که هر کس یک پشیلی بینی نه بتا اوی که منالکی لبر بچید یعن منالکی منالکی کم اندام در چید نخیر تنها باوریایی و معاملین لگلاب کن به تایبتی لگل پیسای پشیلی کن نگ لگل پشیلی کن خوی او که تا ایشالا هیچ کشه یکی نبید نخوشی پشیله نخوشیه که که لرگای مشخوره که اگوازریت و با مروف لرگای پیسای پشیله و اتر یعن گوشتی که نکلاو یعن سوزه یک جوان نشوره بیت و لرگای اوشت و اگوازریت و با مروف با همو کسی اگوازریت و بس زیادتر نیشانکانی لجنی دوگیانه مترسی هیا لصاح هشتاي أمن خوشية نشانينية. هندي كاس نشاني هي وكو أوي بلاي جرمي برزا بيتوا استربوني غدا لمفاوية كاني ما بيلين لمفاقرية كان أوي جدر أكبة بس زيادة لجني دوجانا ما ترسي هي ما ترسي كاني أوي لبارتون سيرا كي دو سي شوار من ضالي لبارتون نازاني هو كارتيا یان اویا ابته هوکاری اوی کمن دالکی ناتو و بیناتو بونه کی شیچیا یان سری گور یان سری زور بچوکا یان ابته هوکاری هوکردنی چاوی یان کربونی او من دالا اتر اما نخوشیا کیا چاره سری زور زور احسانه بس پیش چاره سر چی گرینگا خومن چون اپاریزین لنه خوشی پشیله اویش اویا که همو جنی کی همو افراد یک همو کسک یک گوش زور زور جوان بکلینه دو سوزا شورد نوا زور بباشی یعنی برگای بلین علمی بشوریتو و صحی اما خو پاراستن لنا خوش یکا جنی دو گیان اگر هستی کرد که من دالی لبار اتید ابی پشکینین بکات یان کسی هستی که نشانه کانی هیا ابی پشکینین بکا بو او نخوشی یان پشکینین کش پشکینین کی آسانه رگای خونه و اکرید کنا خوشه که اروات پشکینینی بو اکن الان حتا بس خلکی ایمه توزه شتیه که با بغلط یا گیشت و اما همو کسی که اروات پشکینین اکا پشکینینی دیجتن ای جی جی و ای جی ام کسیره که ای جی جی کی پوز دفع او نشانی او نیه که نخوش یکی هیا او نشانی هیا او یک که نخوش یکی توش بو برگری هیا او پیوستی با علاج نیه بس اگر دجتنی ای جی ایم کی پوز دفع به او نشانی او یک ام نخوش ها حلگره و پیوستی با چاره سره چاره سره کش او یک سردانی دکتور بکا بزوترین کات حتی چاره سر ورگری و کاتش نابه دوگیان بیت اگر دوگیانش به دکتوری دکتوره که چاره سری اکات لبر او خو پاراستن باشترین شوازه بو همو کسی لوی کورپالکی توابه و هیچ مشکلی نبه در باری در دبشیل بوی هاتونه تا ام کلینیکی که تایبه تا با بزشکانی ویترنری پا
پیام کمان آواه که همو بشیلیک پیس نیه وگل درجای برنامه کمان باز کردون همو بشیلیک در دبشیل توشی مروف نکه و تنها لصای بیستی در دبشیل رجی پیسای و دگواز ریت او رجا که انتی گواست نو وقت بمان باز کردن ل درجای برنامه که بریتیا ل صوزومی و چخوی گوش جنین خودی گوش اگر با باشی نکله و هر وها نان اگر نان که قالونچا میشه خود مشکی برکه تنانت آوی خوردن و اگر آوانه عجله کی توجه بود آنها به سریعتی پرده دکرین خوشه که بوم رف بگوازه تو. یکی که لور رجعنا بریتیل قطوی خوردن و گاز کان کسر کلاب سوت یکسری خوی تو. پیش او با آو صابون بیشو اینجا بیخو. امرنگ شینه اما ام پمیه. پمی همه ابو خانمان شینیش همه ابو پیوان. در دبشیل نخوشه که توشی پیاو توشی خانمانی شبه. بالام کنیشان کانو در انجام مکانی زیادتر لخانمانه در که به تایبتی لمسری لبرتشونی نالانه وقت میانی برنامه که باستی کردی چه گلتو جینه و کانو در خستو لساسی و حود بول ساس چلودی ها کارکانی لبرتشون لعراقه و به یک گلتو جینه و کان بریتی بولا در دبشیله دبرا و آموزگار کرد که خانمان به تایبتی لکات دو جانی باوریه و معامله لگل پیسای بشیله بکن و باوریه ایشی زیادتر و معامله لگل گوشتو مریشکو سوزش بکن شوازی شوشتنوی سوزه زور زور اثاره او یکه آو خیو بکار بینه بلان پیش روی سوزه که بکیت آو که خیو که تیکه خیو که تیب تیون روه اینجا سوزه که ده تا پانزه خلکتی ها بجه بیالو پشو با آو بیشو رو ایتر سلامت بیه بخواردن چون که بمشه و او گرایی که نخوشه که ده گازره تا و ده تاقه با های آو خیو که و لرگی سوزه و به نسبتی چقو با آو صابون بیشو یا خود با آو اوی که پیالن زهی حاجت با بیشو و هر وها او چقوی که با گوشجین بکاری هنی با مریشک جنین بکاری مهنه و او چقوی که با گوشت و مریشک بکاری هنیت با سوزت جنین و تماته و خیار جنین و پیاز جنین بکار مهنن که اصلا تین رگه با رگه گرتن ده گوست نویم نخوشی بریتیل پاکو خوانی و باش من بس کردن سرباری همو معنه لسه کس لجیهان و چاران کری کسی کن که در دبشیلی هبه خواه ار بلقی ده توی چاره تایبه تبه به نخوشی زنده کن او نخوشی یعنی که لرگی سرجهی کردن و سکس کردن و ده گوازریت او حتی او که تا هیوه در مرگیز پیستن با پزیشک و نخوشخانه و درمان نبه رز و حرمتی آمده کار و پیشکشکاری برنامه و تاوی استافی هنری و اداری دزگی میدیای کورتسات قبول بفرمون شو شوگارتان شد خواه تا لگم.